ئەڵێ کاکە ئەم ئەندام پەرلەمانە تەنازل لە ئیسلامەکەن و ئیسلامیەکان ڕۆشتون لەوێ دانیشتون. تەبعەن قسەکانیش لە بەرژەوەندی غەیرە ئیسلامیەکانە، چونکە ئەوان فەتوا لە من و تۆ وەرناگرن، خەڵکی خۆیان هەر ڕوا بۆ دەنگدان تۆ سارد ئەکەن و بە دەگە کەمەکان کورسیەکە ئەبەن، دوایی یاسا بۆ من و تۆ دەرەکەن. ئەو شوێنەی کە حساب بۆ دەنگ تەکرێت عولەما فەرموون ئەوە ئیقرارە. یان ئیمامی شافعی یاسایەکی ئەڵێ لا ينسب الى ساکت قول، کە تۆ بێدەنگی هیچ قسەی نابێ بدرێتە پاڵت، بەڵام ئەم بێدەنگیەی تۆ بەرژەوەندیەک یا فەسادێکی لەسەر دامەزرێت حسابی قسەکەت ئەکرێت. بێدەنگیەکەت. بۆیە ئەو زانایانە وتویانە ئێستا ئەوەی شێخ محەمەد محەمەد فیزازی تەماشا بکە ئەڵێ ئەو کەسەی لێرە بێدەنگ بوو توانای هەبوو قسە بکا بێدەنگ بوو ان كل مسلم كان قادرا على دفع الشر ولم يفعل فهو شريك في ذلك الشر هەموو ئیماندارێ توانای هەبوو لەو شەڕە کەم کاتۆ بێدەنگ بوو ئەو بەشدارە لەو شەڕە. ئەڵێ هەر کەسێ پشت هەڵکا لە بەشدارکردنی ئەم ئینتخاباتە وەکو وایە لە جیهاد ڕایکردووە ومن باب الخیانە العظمی لمصالح الامە عالمێکی گەورەی مەغریبە کە باش دراسەتی کردەو ڕۆژگارێ بە کوفری زانیوە ئەڵێ ئەمە ئەڕواتە بابی خیانەتی گەورەیە لە مەساڵحی موسڵمانان ئەوەی بەشداری نەکات ومن باب مساعدە المفسدین ئەمە لەو ڕوەوەیە کە تۆ یارمەتی دەری ئەو خەڵکە موفسدەی چۆن یارمەتی دەری ئەو خەڵکە موفسدەی علی التمادی فی الفساد لەبەرئەوەی دەست ڕاکێشن لە فەساد کردن. ئێستا من پرسیارێ لەم برا خوشکانەی خۆم ئەکەم پێنج کورسی بە 25 دەنگ بەدەست بێت هەر کورسیەکی چەند دەنگی پێویستە؟ پێنجی پێویستە پێنج دەنگ بێنە کورسیەک وەرەگری مسلمانان تۆ بڵێ دە دەنگت هەیە نایکەی کە تۆ دە دەنگت نەکرد غەیرە ئەوانەی کە گوێ نادەنە شەریعەتی ئیسلام و شەریعەت مەنهەجیان نییە ئەو کاتە بە سێ دەنگ کورسیەکە بن بە پانزە دەنگ پێنج کورسیەکە ئەبەن دواتریش یاسا بۆ تۆ دەرەکەن تۆ نەڕۆشتویتە سەر ئەم زانایانە ئەڵێ تۆ نەڕۆشتویتە سەر ئەوێنە بۆ ئیقراری تاوانی ئەوان بکەی بۆ ئەوە ڕۆشتوی ڕێگەیان لێ بگری.